دوکاندار و کاسبکاران لە بازاری کلار ئەوە ئاشکرا دەکەن کە بازاری ئەوان تەواو ڕووی لە کزی کردووە. هۆکارەکەشی بۆ قەیرانی دارایی دەگەڕێنەوە. دوکاندارێکی زەرەنگەریش باس لەوە دەکات کە ساڵان لەم کاتێدا دوکانەکەی بەرنەدەکەوت و جمەی داد لە کڕیار. بەڵام لە ئێستادا بەوەی قەیرانی دارایەوە بازار چۆڵ بووە. بازار ئەوەی بینی کەسیتیان جگەل لە دوکاندار مشتریتیان نیە. ساڵان ئەم کاتانە بازارەکە بەرنەکەوت. سەرەتای مانگی یەک پانزە یەک سەرەتای وەرزی بەهار بوو. ئەم کاتانە بازار جمەیە هار لە کڕیار. ئەم ساڵ هۆکاری قەیرانی دارایی بازار چۆڵە. وەڵا ئەفرۆشین بێ هەر نافرۆشین بەس نسبەتی کەمەوە سەدا هەفتای کەمی کردووە. وەڵا هۆکارەکەی بێمووچەیە و قەیرانەوە هەموو شێوەیە. ئەگەرچی ماوەی زیاتر لە دوو ساڵە. قەیرانی دارایی بەرەوکی هاوڵاتیان هەرێمی کوردستانی گرتووەتەوە. دوکاندارێکی شەوەی نەشاردەوە کە بەهۆی بێبازاری و نەبوونی مەعاشەوە چەندین دوکان لە نێو بازاری کەلاردا چۆڵ کراون و داخراون. حەزم کامرێز و خزە سعادەوە سعادەی بازارە چۆڵە یەک نەفرەتیا بینیت و سعاتێک بەرامبرد وە سعادەی بیانە. ئەم وڵاتە خێر و شەڕی تیا بە خدای حکومەتە. ئەم وڵاتە ئەگەر چەندی خێردار بێر حکومەتە شەرداریش بێر حکومەتە. ڕبێکی ماوە بازارەکەت جاران نیوە بوو. بەڵام ساادە تۆزە شکر لە خواوە زیای لە ڕبکەم تریش. وڵای زۆر خراپێترم بێ مەعاشیە و بازار چۆڵە و کەسی تیانە و کاسمی نەماوە هیچ بازار چۆڵێت ئەوە بە چۆڵی بین. دوکان زۆر داخراوە دوکانەکە لەو خوارەوە ئەمە سێم دەسێت بینار جارێت دەفتەرێک و هەشتاوارەکە خەسارەکەن و ئەڕۆن. بەهۆی قەیران و بێ بازاری و بازاریان نیە و تێ دوومان سێ مانگدای خاو دوکانەکەدا دوای دای خاوەڕۆن. ئەگەرچی لە ساڵانی ڕابردوودا ئەم بازارە جمەی داد لە کڕیار. بەڵام ئێستا وەکە و دوکاندارە دەڵێت بۆی قەیرانی دارایەوە بازاریان تەواو سست بوو و کڕیارێکی کەمیانەیە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، کەلار.